دواي 52 سال جياني هنري ناتوانم بلهم خدمت چونکه وکو ارکی کی نتوایتی چاویلی اکم هستی کی زور باشم هيا راستا لم 52 سال دامن کیرواریو دربدری زورم دیوا گرتن زندان بربون هات ندروا بو پیشمرگایتی هرچن شرما کم بلم پیشمرگایتی لبروی که اوانه پیشمرگا بون کلناو دمی گرگا دجیان لیر لم ولاتا گریدای نتوایتی یا انتمای نتوایتی او کات باشتر بو حتا وکو استا گورانی یان گورانی وتن زوشتی بمن بخشیوا لو انا وكباسم كرهتا سرمايه كي غورا او سرمايه غورا چيا رزو هجيايو حرمتي او خلقا بنامبر بمن راست من انسانكم كا هيچ تكم نيا دوله من نيم بلام او رزي كخلق لا مني اجريت او السرمایه کی یک جار گوره بومن بلام لهمان کاتیش دا در دیسل و کشه زوری با دروس کردوم به هوی منوه پیشتر مرزی و یادی بخیر استش ایرانی هاوسرم که جنه کی باشو بر ریزه یعن منالکانم بدلی خویان نتوانن بگرین بدلی خویان نتوانن لناو همو کورو کومالک دا بشدار بن لبر ناوی من جاری کن تازه ایرانی هاوسرم هات بو و تی باب روین بو سیران منیش نمتوانی پی بلیم که ناکریت روشتین روشتین اونده خلق بسر منا وروجا اویان بجیا هنائه و منیش بجیا روشت موا بلام دوای زانی که لگل که دا اجی لگل کسی که دا جی که جیانی دیان جور که شو دردی سر و لهمان کاتیش دا خوشی و شادی تیدا هیا با کرتی من خوشحالم چاکه بیجی خواهی گورم که توانیو ما حتا استا اوی لدستم هاتو بو خزمت بناتا و کم بی کم همیشه اوش علم من انسان اکم که جینگ دوستم جینگ پرستم حزم لا آجل آزاری یا حیوان آزاری نیا حزم لویا که منالی کرد دای کوباو ککان جوریک لگل یانا هرسو کوت کن که زمانکی خویان خوش بوی نتوکی خویان خوش بوی نشتمانکی خویان خوش بوی آگایان لجین گبیت جاری که تریش دوپاتی اکموه که آجل آزار یان حیوان آزار یان لبر آزار نبن در نشکن نوا کانی پرو نکن اما نه زور زور گرینگن من استاشی لگل به خودتان آگه دارن که هاتن من او دارم دی که هشتاو چوار سال تمنی هیا حاجی عبدالله او داره داناوا لسر چنار چون که کاتی خوی کوچ کردو توفیق قزاز خوانی ایره بوا من وکو ناسنامه یکی سلیمانی چاوی لیده کم بویا راست گورانی بیجم بلام لهمان کاتیش دا انسان دوستم حزم لا کیشو حزم لا آزار و اوانانیا حز اکم او بلیم که ایمش انسانین اگر خومان خراب نبین خومان پیک و باش بین هول بدین تیب کوشین خبات کن ایمش وکو گلانی دی که دنیا اتوانین ببین بخوان ولاتی خومان ببین بخوانی هموشته.
راسكي من ماوي چند سالك تندرستيم باش نيه تندرستيم باش نبونيشم لبر كيشي كردا منالي باشم هيا هاوسري باشم هيا خزمي باشم هيا بعدگاردي باشم هيا يكتين اجتماعي زحمتي زوريان لقل منها كيشاوا ماليان آودان بك هتاوكو استا او 44 سالة من وكو سيامين كس لروجالاتي كردستان لدواي دكتور جعفرو كاك ساعدي وتندو سيامين كسم كبيواندين بيكتين اجتماعي وكردو لدواي هرسي كردستان لدواي اوي كشورشي ايلول كوت ديار خستيان چونك كيشي كرد وكو استا لأرادة نبو بناوبانغ نبو لقل چندين آزاري دي كتوشي نخوشي خموكي بوم بلام للايكي دريشة وقناحنية 52 سالة من قراني دلم 52 سالة لخوشوستي وبقرة لخونيا يان تبعاتي كردستان وبقرة حتى دقات او خباتيك بو برگري لكرد چون من بخباتي رزگاري خوازي نازانم من بخباتي برگري دزانم خباتي رزگاري خوازي اما نية اما انا همو بونا تهو كماندوم وكو جاران نماوام حزناكم بقات او كاتيك نتوانم قراني بلمو دنم نمينيو وازل قراني بينم حزه كم لكاتك دا وازل قراني بينم كا او ناصرة وكو او ناصرة بيشو بمينت للايكي دي كشوا من استخريكي كان برهميكم نوسين يكي كان بيرور يكاني خوما يكي كان ورجراني چوارينكاني خياما من شاعر نيم من ورجرم لزماني كردي شارزام لقوبو بكاني شارزام كاري ناسي رزازي نيه كا خيام ور بجره چون كا خيام زور قوره تلال اللوا كا كسي كي وكو ناصر وري بجره يان پاچي نيبكات چون كا ما مستهجار من كارم بهيش لا يعني كتيريا ونيا ما مستهجار يكيك لو كسانيا كالزير لجير ساي شورشي ايلول دا تواني لقل چان كسي كي ديكا ديارة تانيا اونين زماني كردي لفوتان رزقار بكن زماني كردي بكن بزماني كا برو ستاندار بون بروا ديارة اما كساني قوري وقت توفيق وهبي كوش كردو توفيق وهبي كوش كردو مسعود محمد كوش كردو ما مستا بيرا ميرد حتى دقات ما مستا جمال عبدالو زور كسي ديكا جاواز للشاعر كان من رنجي كي زور يانداوا للايا كي ديكش زورك لا هورا چرو لاو كبيجو سيا چمان خينو اوانا كاري كان كردو كزماني كردي حتى وكو استاب ميني بلان بيمو وصر قسكي خومكا منيش وكو انسانك او الى دسمات بي كردوما بلا ما عندوم بريارم داوكا تمنم ببيتا حفتا صال سن ما ينكي تر حفتا صال فرا كموا دانش مديار او نوسينانم بيرا وريكان ورجراني خيام شانامه يكن بدستويا شانامكا هر بوزني لسر كيشي شانامه فردوسي چونك شانامه فردوسي پر لجنيو بكرد تنانت وشي كردي پاشان كرتيك لسر ميجوي موسيقى كردي پاشان كوپريان كتابك لسر قسي يان نكتنية روداوي راس راس تو راسل كوكو نكتن لم كورو كوبو نوو دي وخانو او انا دا اتواني بيان جريتوا او انا مكو كردو تو نزيكي 500 لا بريا هر او شوشكا لكوركي كوش كردو يا دي كاك شيركو بكسا شتيكم جرايوا
او انام همو کوکر دو تو اگر خلیکی گورانی بم نتوان موانه تواب کم چون که تمن چیه کی زانه من چنه کی تر تمن کم کی زانه من چنه کی تر امینم ابم حاله و بم دوخه و کم من همه حزه کم اوانه تواب کم بویا بریارم داوا استا چوار سی دی یان باشتره بلیم چل تا چلو پنج گورانیم هیا که زوربه ان تازن دوائی چند دانه کن فولکلورن اوانه که خریکی ایشکان من دو کاک محسن ل روجلات ما مستا گوران کامیلا ما مستا کاوی شیخا ما مستا رزگار خوشناوه که پاشای عوده لکردستان براستی اوانه که امرو لکردستان عود اجنن نشینا یعنی مستحیل نشینا که رگای رزگاری تدانه به رزگار خوشناو زور دریجه پیندم بله واز لگورانی دینم بلام واز لگورانی وطنی مجلسی دانشتنی اوانه نه نامه وی اتر سواری تیاره بم کاتی خون بگرمو ام ولاتو او ولاتو اولاد کم او بمن ناکرید چون که حالم باش نیه براستی دخی تندرستیم زور باش نیه گناحیش نیه لای ایما اگر بلی نخوشم خموکی تیا دوی الان شیط بوا خلقه که خسکه بجی خوی نبیسه لیکی کتریه بیسه او لیکی کتریه بیسه کومل اشتی لسر دادنینو بجوری که دیگه دیگر نوا بو نمونه امرو هین من هیا امرو نکته من هیا لسلیمانی اگری توا لسنا بجوری کتری گیر نوا لما حابات بجوری کتری گیر نوا زور دریجه پینا دم بله او راسته بلام هیوادارم دوی اوی که وازم ل هر اموشهش بکار دینم حفله یان شواهنی حزبکان و نازانم ڕێکخراوەکانی دیکە دێنم خەریکی ئەوا بم کە بتوانم نووسینەکانم تەواو بکەم. من لە هیچ شوێنێکە لە هیچ مەدرسە و فێرگەیەکدا فێری هونەر نەبووم. مامۆستای من کۆمەلگاکەی من بووە. مامۆستا هێمنی گەورەی شاعر ئەڵێ من دوو مامۆستام هەبوو. مامۆستای کەن فەوزی شاعری خەڵکی سلێمانی بوو کە لۆر یان فەنی شعری پێ ئەگوتم مامۆستایەکیشم لادیەکانی کوردستان بوو وشەی کوردی لە لادیەکانی کوردستان فێر دەبووم من هەر لە مناڵیەوە کە دەستم بە گۆرانی وتن کرد هیچ کەس نەبوو یارمەتیم دا باوکیشم خۆی پیاوێکی زۆر باش بوو پیاوێکی دنیا دیتو بوو پیاوێکی بازاڕی بوو قسەی خەڵک وای لێ کرد بوو کە باوکم پێی ناخۆش بوو من گۆرانی بڵێم بەڵام دوایی کە زانی چۆنە و چییە شانازی بەوە دەکرد کە من گۆرانی بێژەکم لە ناو خەڵکە ناونیشانێکم هەیە هونەر ناتوانی لە مەدرسە و فێرگەدا فێری ببی بەر لە هەموو شتێک هونەر هەستە نەستە ئیحساسە اگر تو او احساسات نبی اگر تو او هستت نبی ناتوانی فیری هنر ببی ام رومنال انینا مدرسه بو فیربونی ویولون ساز یان امریکی دیکه ام منال دادنین تا شش مانگ خوی با کیفی خوی سازک بجنی اگر توانی لأستوی درات توانی که فیر ببی او ابیتا هنرمندی کی باش بەڵام ئەوەی کە تۆ لاسایی بکەیتەوە و لاسایش ماوەیەکی هەیە من بۆ خۆم لاساکەرەوە بووم مامۆستا تایر تۆفیقە و گۆرانی بێژە گەورەیە باسی من دەکا ئەڵێ ناسی ڕزازی گەنجێکە کە لاسایی باش دەکاتەوە ئەمە لە داهاتوودا ئەکرێ گۆرانی بێژێکی باشی لێ دەرچێت هونەر وتمان هەستە بەڵام دواتر کە من وردە ڕێگەم پێوە کاک ڕەشیدی فێزنژاد ئینسانە بێ سفەتی هەبێ ڕانەی هەبێ بۆ ئەوەی کە باسی ئەم شتانە بکە
یارمتی دام گۆرانی پێ ئەدام بڕێک لە گۆرانی فۆلکلۆرەکانی من هی مامۆستا ڕەشیدی فێزنژادە دوای ئەو کاک ئەردەشیری زەبەردەست بەڵام لە هەمویان زیاتر لە هەمویان زیاتر مامۆستا ڕزگار خۆشنەو بەڵام گەوە یان دەوران یان سەردەمێکی گرنگ لە ژیانی مندا هەیە کە هی کاک مامۆستا کاک کاوەی شێخە من و کاک کاوەی شێخ پێکەوە چونکە لەگەڵ بنماڵەکەیدا پێشمەرگە بووین لە ناو کۆمەڵەدا بووین سەردەمێکی زۆر جوانمان هەیە لەبەر ئەوەی کە هەردوو لا بووین بەهۆی ئەوە کە ئێمە شتی باش بخورقێنین شتی باش پێشکەشی کۆمەڵگاکەمان بکەین زۆر کەس یارمەتی منی داوە لە مامۆستا گۆرانم کامیلەوە لە مامۆستا فاروق باپیرەوە لە مامۆستا شازادەوە لە مامۆستا زانای مەحموود هەژارەوە لە مامۆستا ئاکۆ عەزیز جیاواز لەوان مامۆستا نامدار قەرەداغی کە کاتی خۆی ئێمە لە سلێمانی ئەو نەشیدیان سنودانەمان دەرکرد بە نهێنیش سەردەمی بەعس سەردەمێکی ئەنگوست لە چاو هەتا هاتۆتە ئەمڕۆ من هەمیشە چاکەبێژی ئەوانەم کە یارمەتی منیان داوە بەڵام یارمەتی فەنیان نەداوم یانێ فێری لۆری موزیکیان نەکردووم خۆم بە هەستی خۆم بە تێکۆشانی خۆم فێری گۆرانی فۆلکلۆری ناو کۆمەڵگای کوردستان بووم فێری مەقامەتەکان بووم فێری زۆرێک لە گۆشە و ڕزنی ناو مۆسیقای کوردی بووم هیچ کەسیش لەمانەدا نەهاتووە کە من فێر بکە من خۆم تێکۆشاوم کە ئەمانە فێر بم ئەزانی من ئەمڕۆ لە یەک شت زۆر بەپەرۆشم ناوی کەس ناهێنم ناتوانم ناوبەرم گۆرانی بێژی زۆر باشمان تێدا هەڵکەوتون ئەتوانم بۆ نمونە سێ کەس لەو گۆرانی بێژە باشانە ناوبەرم وەکو گەنج دیارە کاک ئەیوب عەلی و کاک عەدنان کەریم و کاک بەهجەت یەحیا و هەن زۆری تر هەن تەنانەت لە بادینانێ من نابێ هەر باسی سۆرانیەکە بکەین هەڵکەوتون بەڵام ئیستا لەوان گەنجتر بۆ نمونە کاک ئاگرینە ئاگرینی خەڵکی کفری کاک کارمەند ڕوانزیە کاک حەمەیە پاشناوەکەم لە بیرۆک چووە ئەمانە زانستی موزیکیان خوێندووە بەڵام لە هەمان کاتیشدا خاوەنی هەستی هونەری بوون بەڵام کۆمەڵی گۆرانی بێژی ترمان تێدا دەرکەوتووە کە لە فۆلکلۆر شارەزانین شتی حەلق و پەلق بڵاوەکەنەوە من تمشای کانالی چوارەکەم بەڕاستی بڕێجار شەرمەکەم شتی باش بڵاوەکەنەوە شتی قەباحەتی زۆریشی تێدایە ناتوانم ناوبەرم بۆ ئەوەی کە گوناحە ناکرێ ئینسان هەستیان شعوری کەسێک بریندار بکە بەڵام موزیکی کوردی گەیشتۆتە ئاستێکی باش ئیستا زمانی کوردی لە دنیادا لە ڕەدەی حەوتەمدایە فارسی چواردەیە ئەمە شانازیەکی گەورەیە بۆ ئێمەی کورد کە زمانی کوردی ئەوەندە پاک و خاوێنە ناڵێ موشەی دیکەی تێدا نییە هەیە وشەی عەرەبی تێدا ماوە وشەی فارسی تێدا ماوە بەداخەوە زۆر بەداخەوە ئەمڕۆ ئینگلیسی خەریکە سواری سەرشانمانە بێ بۆ نمونە ئەڵێ یوتێرن کە بابە یوتێرنی چی بڵێ دەور بدەوە پێچکەوە بگەڕێەوە یانێ کێشەکان یەک و دوو نین زمان لە سلێمانیدا یان لە باشووردا خەریکە بەرەو تێکچوون دەڕوا ئینگلیسی سواری سەری بووە لە هەمان کاتدا فعل یان کردار نەماوە جارانیان گوت خشتە پێژم چای دەمەکەم چێشت لێ ئەنێم هێرکە و ڕۆن ساز دەکەم ئیسا هەمووی بۆتەکردن ئەڵە ڕیشەکەم ڕیشی چیەکەی بابە بەڵێ ڕیشە تاشم بازاڕەکەم دکتۆرەکەم ئەمە چەند جار باسم کردووە حەز ناکەم لەسەرەوە زیاتر بڕۆم گەینەوە بڕێنەوە سەر گۆرانیەکەمان چونکو گۆرانی لەگەڵ زمان پ
پەیوەندیەکی گرنگیان هەیە زمان دایکی گۆرانیە موزیکی کوردی لە ئاستێکدایە کە سەر ڕای ئەوەی کە دەوڵەتمان نەبووە سەر ڕای ئەوەی کە بندەستین سەر ڕای ئەوەی کە هەتاوەکو ئێستا بۆ خۆمان نەبووین بەڵام بەڕاستی جێگای شانازیە چونکە کێ زمانی کوردی هەشتۆتەوە خۆ سەرۆک و ڕێبەرەکانی کورد زمانی کوردیان نەهێشتۆتەوە ڕاستە ئەوان خەباتیان کردووە ڕەنجیان داوە زەحمەتیان کێشاوە خەڵکێکی زۆر کچی و کوڕ لەم ڕێگایەدا گیانیان بەخت کردووە بەڵام ئەوەی کە زمانی کوردی هێشتۆتەوە لادیەکانی کوردستان بە تایبەت هۆرە چڕ و لاوکبێژ و سیاچەمانە خوێن و گۆرانی بێژەکانمان بووە کە هەتاوەکو ئێستا زمانی کوردیان هێشتۆتەوە و کورد گەیشتۆتە ئەم ڕۆژەی کە هەیە ئیتر جیاواز لە شاخەکانی کوردستان کێو و شاخ و ئەو جوغرافیایەی کە کوردستان هەیەتی بە کورتی جێگای شانازیە جێگای ئەوەیە کە ئێمەش وەکو نەتەوەکانی تر سەرەڕای ئەو هەموو کێشەیە کە بڵێن موزیکی کوردی یان گۆرانی کوردی گۆرانی و مۆسیقای کوردی ها لە ئاستێکە کە هێشتا نەبووین بە دەوڵەت ئەتوانین بیخەینە ڕوو بڵێن ئێمە ئەمەمان هەیە نازانم ڕێزم هەیە بۆ کاگ عەزیز شاروخ کاگ عەزیز شاروخ پیاوێکی بەڕێزە کاگ عەزیز شاروخ دەنگخۆشە کاگ عەزیز شاروخ زەحمەتی کێشاوە من پێم وابێ ئەوە کێشەی شەخسیە ئەوە کێشەی کەسایەتیە دەنا کفرە گوناها بە حەسەن زیرەک بڵێ هونەرمەند نییە جاگەر حەسەن زیرەک نەبێ من و کاگ عەزیز شاروخ هونەرمەندین ئێمە شاگردی حەسەن زیرەکین کاک عەزیز شاروخ خۆی ئەبێ ئەوە قبول بکات کە کاک عەزیز شاروخ بەر لەوەی ببێ بە گۆرانی بێژ محەممەدی ماملێ هەبووە حەسەن زیرەکە بووە خەلیل ئیستێقی هەبووە سەعیدی ماملێ باوکی کاک محەممەد هەبووە حوسێن قاقی هەبووە سەید عەلی ئەزغەر هەبووە کاک عەزیز شاروخ لاسایی گۆرانیەکانی سەید عەلی ئەزغەر ئەکاتەوە بەڵام باشی نەخوێندووە بەڕاستی لەگەڵ ڕێزم بۆی چونکە هەر گوڵێ بۆنێکی هەیە من ناتوانم گۆرانی کاک عەزیز شاروخ بخوێنم لەگەڵ یاددانیشتوم چونکە بەڕاستی کاک عەزیز شاروخ تونی دەنگی زۆر بەرزە دەنگی تیژە وەکو دەنگی ژنە ئەمە خوانە خواستەوهین نییە ئەمە لە علمی مۆزیکا ناوی هەیە ئەمانە لە ئاڵتۆ وڵات تا باریتۆن و نازانم باسە من باسی ئەوانە نەکەم چونکەوە ئیشی من نییە بەڵام جارێکی دیکەش ئەڵێم یەکێک ئەو یەکێک کاک مەزەری خالقی کە بەڕاستی هیچ کات چاوەڕوانی ئەوە نەبووین کە ئەوان ئاوەها قسە بکەن یان بڵێن کورد خاوەنی مەقامات نییە و کورد مەقاماتی نییە کورد دەرکەوت لەم زاکرۆسە هەفتە و پێنج هەزار ساڵ مێژووی هەیە بە دۆزینەوەی سەری ئەو خانمە یان بە دۆزینەوەی سەری ئەو بەرانە کە ئاڵتوونە و نازان میستە لە تارانە لەکوێ ئەڵێن ئەمە هی زەمانی مادەکانە ئێمە خاوەنی ئێران بووین ئەسەن ناوی ئێران کوردیە من شانیک بەڵگەم بەدەستەوەیە کاتێک کە ڕەزاشا ناوی ئێرانی لە پێشیاوە گۆڕی بۆ ئیران ئیران نەبوو ئێران بوو لە وشەی ئێر وەرگیراوە ئێر یانێ ئاگر بە زمانی هەورامی یعنی ئێمە کورد باشە ئێمە کورد کاتی خۆی ئاگرمان لەلا پیرۆز بووە ئیسە ناڵێم ئاگر پەرستە با هەندێک خەسیتر بریندار نەبن ئێمەیان بە زۆر کردووە بە مسلمان باشە کاتی خۆی ئیسلام مێژوەکەی 1400 ساڵە بەڵام کورد 75000 ساڵ مێژووی هەیە ئەمانە ناوەشێتەوە لە ئینسانی وا بەداخەوە یان تووشی خەرەفان بوون یان ئەوەی کە بەڕاستی ئەیانەوێت بە دوودەسی هونەرمەندەکانمان پێشکەشی دوژمن کەن و بڵێن ها فەرموو جارێکی تریش ئەیڵێم زمانی کوردی حەسەن زیرەک هێشتوویەتەوە مامۆستا محەممەدی ماملێ هێشتوویەتەوە هەر کاک عەزیز شاروخ خۆی هێشتوویەتەوە گوناحە کاک عەزیز شاروخ خۆی قسانە بکە من جارێکی تریش ئەڵێم ئەمە کێشەی کەسایەتیە دەنا کاک عەزیز شاروخ نابێ قسەی وا بکات چونکە هونەرمەندێکی گەورەیە پیاوێکی بەڕێزە پیاوێکی نەرمونیان و لەسەر خۆیە بەڵام
نابقسه او حالا دمی او بیت داره حسن زیرک پاشا مو گرانی به جکانه نتنیا لایمن حسن زیرک هر بنمری امینته وا چونکه حتی کورد ما بیو حتی کوردستان هبه حسن زیرکو ماملیو عزیز شاروخو مزری خالقیو زوری تر نجمه غلامیو ایوب علیو عدنان کریم و ببورا برحال حزناکم لوزیات النوا بنم زور من هیا لبادینان اما گورانی بیشی زور باش من هیا لکاک عبدالقهر و بگره تا دگان تا کاک خواب ایسا ناوکان یعنی مونده حزوسین یعنی لا باکوری کردستان کسی وک شاکرو من هبوا کسی وک خراپیتی خاچو من هبوا خراپیتی خاچو جنی باش من هبوا لعیششان و بگره تا دگات فتانه ولدی و تا دگات دایی که نازم دایی که جمال پیشتر بوا ببورا یعن نازدار و اسمر فرهاد که اما به لیره کوانه بکنی نوازانی مسیح یکان و جولک کان چنه خزمتی موزیکی کردیان کردوا بر لوی که خومان کمین خومان ازانی چنه جولک کان و مسیح یکان و ارمنی یکان خزمتی موسیقی کردیان کردوا خلق ازانه که آرام تیگران ارمنی بوا کاتی خوی که ترکیه ئەرمەنیەکانی قەڵاچۆ کرد کوردیش بەشدار بووە لەو قەڵاچۆیەدا بەڵام لە هەمان کاتیشدا کورد بەشدار بووە لە دەروازەکردنەوە و دەرگاکردنەوە بۆ ئەرمەنیەکان ئارام تیگران تیگران ئەچێتە باوکی ئەچنە ماڵی ئاغایەک لە ماڵی ئاغاکە لە باوەشیان دەگرن و پەنایان دەدەن و دەمێنێتەوە دوای باوکی تێ دەگەیەنێت دەڵێ کوڕەکەم حەزەکەم شتێکت پێ بڵێم ئێمە ئەرمەنین لە قەڵاچۆکە ڕزگارمان بووە بەهۆی ئەم ماڵەوە تکات لێ دەکەم تاماوی بە کوردی گۆرانی بڵێ ئارام تیگران کۆمەڵێک گۆرانی جوان مێلۆدی ڕێکوپێک و شیرینی کردووە بە کوردی و تویەتی و پێشکەشی کۆمەڵگەی کوردەواری کردووە پاشان لە تەکیەکانمان لە خانەقاکانمان لە مزگەوتەکانمان لە جەمخانەکانمان ئەزانی چەنێ خزمەتی مۆسیقای کوردیان کردووە ئەم ئاینانە ڕاستە لایەنی نەدار هەیە و لایەنی ئاداریش هەیە بۆ نمونە کاتێک لە تورکیا زمانی کوردی قەدەغەکراوە ئەزانی مەلاکانی ئێمە میعراجنامەی پێغەمبەریان بە کوردی وتووە مەولودنامەیان بە کوردی وتووە ئەمە بووە هۆی ئەوە کە زمانی کوردی بمێنێ ئێمە ئاگاداری ئەوین کە یارسانەکان هەتا وەکو ئیستا ئاینەکەیان بە کوردیە و بە کوردی زمانی ئێمەیان هێشتۆتەوە بە کوردی کولتور و فەرهەنگی ئێمەیان هێشتۆتەوە ئەوە زۆر زۆر گرینگە ئێمە ئەبێ ئەمانە بزانین بەڵام من گلەی یەکم هەیە ئەمڕۆ گلەی یەکەیش ئەوەیە کۆمەڵی گۆرانی بێژ گۆرانی بێژەکانی دیکە دێنن وەک سلێمانی ئەڵێ قەناری قشقەرە ڕەنگەکەن و لە پاچکە بە نرخی قەناری ئەیفرۆشن ئەوە گوناحە ئەزانی چەند گۆرانی حەسەن زیرەک و مامللێ و ناسر و نازانم من ئەڵبەتە شاگردی ئەوانم حەدم نییە چ وەختێ بڵێم خۆم لە بناری ئەوانیان لە قەراخ ئەوانیان لای دەست ئەوانە دابنێم بەڵام لە یەکەی تریشمەوەی هەندێک لە مامۆستا ئاینیەکانمان کە گۆرانی دەڵێن لە کاتی ڕەمەزاندا گۆرانی فۆلکلۆری کوردی دێنن ئەیکەن بە ئاینی نابێ و کارە بکەن خۆیان گۆرانی دابنێن دەستیان خۆش بێ بەڵام بە خۆیان گۆرانی دابنێن من بۆم نییە گۆرانی ئاینی بکەم بە گۆرانی خۆشەویستی بۆم نییە گۆرانی خۆشەویستی بکەم بە ئاینی بۆم نییە مەولایە سەلێ بێنم بیکەم بە گۆرانیەکی عاشقانە ئەمانە من وەکو دڵسۆزی باسی یەکەم ئەمڕۆ بەشێکی ئەگەڕێتەوە بۆ ئەوە کە لێژنە نییە بەشی ئەگەڕێتەوە بۆ ئەوە کە بەرگری نییە هەر کەسێکە لە سێت بەخۆیەوە گۆرانی تۆمارەکە و بڵاو یکاتەوە بێ ئەوەی کە ئاگای لە پێشینەی نەتەوەکەی بێ بێ ئەوەی ئاگای لەوە بێ کە بزانێ فۆلکلۆری کوردی چییە زمانی کوردی چییە زمانی کوردی چۆن هەتا ئێستا هاتووەتە
ام دو خيكا هياتي زماني كردي بهويت يوم ما وتوا زماني كردي لبرتي هتاوكو ام روزيندو لاني كم بشي سوراني كنا وكشي ندبو سوراني بويا دبويا باباني يا مكري بويا هاتو هتا امرو وكرمانجي شروها استا كرمانجي بادينان شيرين ترين لهجه يعني شيرين ترين شي وزاره لا همويان كونتر هوراميه ازاني ايما هورامان من هي هورامان چند هزار ساله چند هزار ساله جيان لهورامان ده هي ايما بش نازيب كن كا هورامي وكو سرتوبي سرتوبي گوراني كردي ما وتوه تاوكو امرو او گوراني انك لهورامي دهن لسياچه مانو وبگرا لچپلو وبگرا لشيخانه وبگرا لخوشويستي وبگرا هتاوكو امرو ما ونتوبون بناسنامه هورامان دي گناح من دس لما نبدم گناح امان بشيوه يكتو مار كم كا جاري كي تر پشتي بشكين مو تحويلي يعني رادستي كوملگاكي خومي بكموا گناح يعني اما چاور يعني شايت من هيا بو امان اروا بو خومو خسناكم والله دنيا بردوامة است خريكي كاري هنرية بلام وك بيشتريش باسم كرت هيچ كسيك ناتو انا جيجي كسي كي تر بگريتوا هر قوليك بوني كي هيا هر كسيك تيكوشانو خباتي خوي داري دخاكا چيا دنيا دني باشا زيرا كيشا كتيكي وريايا هوا دارم بتوانت كارب كا كبيبي بخوي وكو چون ناصريك هيا يعني قراني بيجي كي تر هيا او هابي باشترا من في موابي اگر او هاب الروات سركوتو دبي من لناو قرانيا كان ما تنيا قرانيا كنيا كا حزيل يبكم خوي قراني بيرا وريا اسم الخلق ابينم علي تو قرانيا كونا كانت خوشة أنا ما خل بر أوي ولا قال يا جياون من يجب خم استا شون كلا سردمك دا جياوم يعني لسردمك دا بوم بقراني بيش كتشوار دورم بربو لقراني بيجي جورو بناو بانجو براسي هنرور ونمونا ما مستعان حسن زيرك محمد إمامله أروهات تير توفيق علي مردان عارف جزيري حسن جزيري زوري ديكا تنانت ما مسمى زري خالقيك او لمن قورترا بلام قراني وكو من الوايا اسا او قراني انا همو رولي منن جرجي منن بلام شون لنا ومن عليشا انساني لا صارو هارو هاجو ناريكو بيكايا لنا وقرانيش داوايا مثلا من هندي قرانيم هي اقر شاعر بام بدن ايش منكر بايا شاعر بام يعني سر بام حاشام لي ذكر دم قلت انا هي منين شونكا كالو كرتشن باش نقتراون باش تومار نكراون و تشار الرشي من شصدو البتو خوم كوم نكردو تو كسيتر كويان كردو تو وكسليماني الي بكالو كلاو برجاو بيشاو همويهوا شصدو نزيك پنجا قرانية كم هي ك صدو هشتا يعني هي خوما خوم آوازا كان يمدانا وبريك يعني خوم هون راوا كان يعني مدانا و پاش ما وكشي فولكلورا پاشان هي بون مونا صالة هاي صالة من لكاك محمد إمام ليو كاك أحي خلصني بستوما نازان مي كام يانا چيمن هي كاك سي محمد السفاي كوتش كردو كاك محمد السفاي اوانيش كوتش يان كردو نماون غوراني دباري هي كاك حسني مامليا كبداخه وبداخه اما تخوا بابلا بيتها چونك حتى وكو يستا كاك حسني مامليا بباشين ناسراوا نازان چدنيه كي هي چدنيه كي لا ديانه وحشي وكردي هي دباره هم
كاك حسن إماملي كوتش كردو كاك حسن إماملي هم برز جنابي سروان ناهيد يعني كاك محمد نايد كيستان ماوو يكيك لو كسانية كخزمتي بموسيقى كلي كليو خلقي شاري ساقزة ويستا شكر ماوو أجي من دبارم لوان ورقرتو استايش نازان مي كام يعني بلام أولا دازانم فولكلورة چون كناوچي مكريان ناوچي كاك تجي يعني دار مالا پراو پرلا گوراني جوانو ريكو بيك جا گوراني كاني خوم زور يعلم پي خوشا پيش اوه بارگه خمبلم اي خواه هاوار شرمزارم که استانا و که امنا اتو بیر گوراني بيجا بلام بدا خوا دلجه پي ندوازي هنا بارگه خمي بونارد مو منيش كوپلي اكم پي زياد کردو بكاك احمد محمدي شاعرم قلتو تم بيز احمد او هون راويم بو جيب جيبكا هون راوكي جيب جيب كردو گوراني كمان خوين گوراني كسالي 2001 که هاتی نو با کردستان حوت روز لسر یک منو مرزی کوچ کردو برنامه من پیشکش کرد او گرانی بو با گرانی روز بو با گرانی سال و کو چاره خم او برگه خم و امیتریش یعن چاره خم ها که چاره خم استا بو تا گرانی روز لسلیمانیا لهمو توانم بلیم لزوربی بشکانی کردستانه الان برگه خم چاک دنی دایه و لو که تا ایم غریب بوین لدره و بوین غریبی کاریگری که زوری لسردانه بوین برگه خمم حال گرتو حاتم و با شارکم حاتم برو هواری شنگی کسو کارکم بو باوشی بسوزی دای کدل خم بارکم بو باوشی بسوزی دای کدل خم بارکم تاکو بزانی چند بسوی آزارکم بسوی آزارکم هاتوم وکو شماله گلو گلاب دوینم آیزی غریبی دل بجاری حلورینم کمن می باران بم ای وش آوی نی باخ من هر چند دلیتان دور بم هنس کو آخی ناخ من اخ برگی خمم حال گرتو هاتم و با شارکم هاتم برو هواری شنگی کسو کارکم بو باوشی بسوزی دای کدل سوتا و کام تاکو بزانی چند بسوی آزارکم بسوی آزارکم پیری ایتر برو تمن روی برز جنابی کاک بابل و کوسروکی یکیتی دمی که اناسم بهوی پیاو گورو برزی کردستان کوچ کردو جنابی مام جلال کوینی کم ابیتا ولا کردواری دا لزماونکش یا باش دار بوم من زور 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 سپاسی کاک بابل و کاقوبا دکم که براستی فریای من کوتن چون که ماوی کی زور بو بشکل نخوشی و تندرست نباشی من هی او بو که روم نبو پیان بلیم که من بارو دوخم نخوش و ناچار بوم باو تمنو و بروم برنامه جراب کم یان خلیکی گورانی و تن بم بلام براستی فریان کوتم من چلو چوار سالا نیوانی یکیتی نشتمانیم لا سالی 1978 و پیوندیم به یکیتی نشتمانی کردوا پیوندیم به یکیتی نشتمانی و کردوا چندگان جیگ بوین حتی وکو استا او کاتا جنابی امام جلال فرموی ایو هر وکو دوستی ایمال ناو کومال دابن هیچ کشه یکنیا حتی وکو استا من ماو متوا نکتنی یارمتی من یارمتی زور کسی تیری
كل رجالاتي داوا من ممنون يعني سباسي أنا كم براستي أو رزيك زنابي كاك بابلو كاك بادو داد شاناز بتايبت من يعني داوا من هيك كاتك لبيري ناكم جيجي داد هيرو أمرو داد شاناز قرتو يتوا براستي همو يعني جيجي رزن بومن كاك جنابي كاك مسروريش كا وقتي خوي كاتك من هاتما وبو كردستان سالي 1991 لقال جنابي كاك نتشير بارزاني وكاك مسرور وكاك جهاد دلپاك وكاك علي إخوة أوي بريل ناو كان لبينك شانو كار علي ناو كان لبينك بس ويانا كماوا هاتن للشقلاوة يكتر من بيني من هتاوكو أو كاتيكا قزية سيوكي أبنا هاتوا بيش پارتي زور رزيان لمن دقر بلام يتر دوائي أوا بداخوا ساردو بون بلام كاك دلشادي براي كاك مسعود جنابي كاك مسعود لقال من هر دوستاتي كي هتاوكو استشهر بالقرار بلام من سباسي همو يانكم بالتايبت يكيتين اجتماعي چونك اوي كيكيتين اجتماعي بومني كردوا براستي كسنه كردوا من قرانية كم هي بريارة او قرانية ام شو بروم دنجي لسردابنم او قرانية پیشکش كم با دايكمو دايكي دوام مهيرو خانو تواوي او دايكاني كا شيرانو كردانا لكردستان جياور قرانيكا هون راوي شاعري بريز كاك سيد نوحيا لمهاباد هون راوكا زور جوانا هراويم لبيرايستا كالي وك منالي ارزوي شير الدكم داي جان بير الدكم زور جوانا براستي هيوا دارم كبتوان موانا تواب كمو اوبر همانش كواب دسموا توابيب كمن شن هون راوي كي كاك سيد نو حم كردو با گوراني پاشان استب كاك وحيد دكر ماشان اوش گوراني كي بو ناردوم دو گوراني هر هون راوي كاك سيد نو حيا پاشان كاك ساسان اوش كرماشانية پاشناوكي مستل بيرنية تنبوجنا گوراني كيش ملقل او تومار كرد يارسانا شتي تريش موا بدستوا هيوا دارم كبتوانم تواوي بكم لكو تايج دا من جاري كيتر سباسي كاك بابلو كاقوبا دو دا شانازا كم چون كبراستي زور رزرو حلمت لمن اقرن